بە تەوەرەی دووەمدا درێژە بە بەرنامەی بەیانی باش کوردستان دەدەین لە هەمان کاتدا لە تەوەری دووەمدا بڕگەیەکی تەندروستیمان بۆیەوە ئامادە کردووە باز لە شێوازی دروستی خەو دەکەین بۆ ئەوەی کە بە دوور بیت لە ئازاری پێش پێویستە بە چ شێوازێکی دروستۆ بخەویت بەشێک باز لەوە دەکەن کە ئەوانەی کە لەسەر پشتە خەون بەردەوام ئازاریان هەیە بابزانین ئازارەکان چین پێخەوی دروست چۆنە کە تۆ بتوانیت بە دووربی لە ئازاری پشت ئێمە بۆ گفتوگۆی زیاتر ئەمڕۆ میوانداری کاک زانە ئەحمەدمان کردەوە پسپۆڕی چارەسەری فیزیایی و هەروەها وەرزش ئەمڕۆ لە ستۆدیۆ ئامادەیە خەروی کاک زانە بەیانی باش. ئەمێ لەسەر تا باز لە شێوازی دروستی خەو بکەین کە بەدووربین لە ئازاری پشت لێرەدا شێوازە دروستەکە کامەیە ئەگەر لەسەر پەیکەرەکەش بۆمان باس بکەیت. زۆر باشە پسپۆڕەکان زۆر دەمێکە بدوای ئەو پرسیارەوەن ئایا تەندروستترین شێوازی خەوتن کامیانە بەپێی ئەو بۆچوونانی کە هەیە بەگشتی ئەوترێ ناتوانانی بڵێ کام شێوازی خەوتنە باشترینە چونکە بەپێی تایبەتمەندی جەستەی ئەو کەسە بەپێی کێشەکانی ئەتوانی بۆی هەڵبژێری بڵێ ئەم جۆرە لە خەو باشترین جۆرێتی بۆ ئەم کەسە یان لەم قۆناغی تەندروستی ئەم کەسەیە باشترینی یا خراپترینی ئەمەیە بۆیە ناتوانانی بڵێ ئەمە باشترینە ئەمە ڕاستترینە ئەمە تەندروستترینە بەڵکو بەپێی کەسەکان بەپێی قۆناکانی ژیانیان بەپێی تایبەتمەندەکانی جەستەیان ئەگۆڕێت. باش کاک زانا زۆرێک باز لەوە دەکەن کە من بۆم نە بە درێژای شەو خەوم لێکەوتە بەیانی هەڵستم ئازاری پشتم زۆرە ئەمە هۆکارەکەی بۆ چێگەڕێتەوە ئەو شازە نادروستانە کامانەن کە گەر بێت و تاکێک بخەوێت ئەو تووشی ئازاری پشت دەبێ؟ سەرەتا وایە کە مرۆڤ یەک لەسەر سێی ژیانی لە خەوا ئەباتە سەر یا ئێمە بڵێن خوازیارین کە ئەو شتە وایی بێت لەوانەیە لەم وڵاتی ئێمە ئێستا یەک لەسەر سێ کەمتریش بێت واتە لە باشترین حاڵەتا بێ مرۆڤ یەک لەسەر سێی ژیانی لە ناو جێگای خەوا بەرێتە سەر ئەم جێگای خەوە ئەبێ کەنارێکی ئارامی بێ بۆ ئەم جەستەیە ئەبێ بە شێوەیەک بێ کە سەرین و دۆشەکەی کە بەکاری ئێنێت باشترین پشووی باتێ باشترین پشوو با بە جومگەکانی و یعنی لە باشترین حاڵەتا نەبێ بە کێشە بۆی، واتە وای نەبێ ئەم کەنارە ئارامیە خۆی ببێ بە کێشە بۆی، ئەگەر ئەو جێگای کە تیا ئەخەوێ بە سەرین دۆشەکەی ئەو تایبەتمەندیانی تیا بێ کە ئێمە بە تەندروستی ئەزانین بە ڕەچاوکردنی تایبەتمەندی جەستەی ئەو کەسە ئەو وەختە ئەو کەسە توانێ لە ناو خەوا لە ناو خەوێکی ئاراما کە ئەمیش دیسانەوە مەرجی تری هەیە بۆی ئارام بێت ئەتوانێ ببوژێتەوە ئەتوانێ جەستەی بخاتە دۆخێکەوە کە بەیانی هەستا ئەم جەستەیە پشووی یابێت ئەم جەستەیە ئیسراحەتی تەواوی وەرگرتبێت ئامادە بێ ڕۆژی داهاتوو دەست پێکات بە کەمترین کێشەوە. باشە. لە ئێمە دیارە ڕەچاوی ئەوە ئەکەین دواتر دیارە باسەکەین چ جۆرە شێوازێکی خەوتن باشترینە بۆ بڕبڕەکان و ئێمە ڕەچاوی ئەندامەکانی تریش ئەکەین بۆیە لە قوڵای بابەتەکە باسی ئەوە ئەکەین بۆ ئەو کەسانی کە جەنابە باسە کرد کە سەرەتا تۆ بە پژێشە دەست پێ کرد بابەتێکی زۆر باشە زۆر گرنگە دواتر باسەکەین کامە باشترین شێوازی خەو بۆ ئەم کەسانە. کاک زانا ئەمڕۆ ئێسکەپەیکەرێک لە ستۆدیۆدا ئامادەیە بۆی زیاتر لای ئێمە و هەم لای بینەرانیشدا ڕوون بێتەوە ئەگەر بێت و لەسەر ئەم ئێسکە پەیکەرەدا بۆمان باس بکەیت شازە دروستەکان کامەی ئەبێ پشت چۆن بێت ئایا دروستی پشت چۆنە ئیوا هەیە بوو نەقەوسی پشتی زۆرە یاخود ڕێک ئەمانە هۆکارەکانی چین؟ بەدەر لەوەی هۆکارەکانی چین جارێ بە باسی ئەوە بکەین بزانین تایبەتمەندی ئەم پشتە چۆنە چۆن ئەمە بگونجێین لەگەڵ جێگایکی خەوە باشترین جێگای خەو چۆنە بەمە ئەگەر لە لاوە هاوکارانم بتوان تۆزێ زووم لەسەر ئەمە بکەن ئەبینین ئەو دەست لە لاوە با پیشانی بین بەم شێوەیە بڕبڕی پشت لەسەرەوە حەو بڕبڕی مل هەیە حەو بڕبڕی مل هەیە دیارە لە یەک دوو سێ ئاوا دەست پێکات لە دوای ئەوە دوانزە بڕبڕی سنگ هەیە لە دوای ئەوە پێنج بڕبڕی بەشی خوارەوە هەیە کە ئەمیش لەسەر ئێسکێک دانراوە پێوترێ sacrum یا ئەوەی ئێمە پێڵێن سێبەندە دیارە دەرئەکەوێت تا ڕادەیەک ئەمە لە سەرەوە قەوسێکی بەم جۆرەی تیایە بڕەکانی مل ئەبێ بەم شێوەیە بن ئەمە پێڵێن lordosis باش نییە ئەمە سروشتیە ئەگەر وابێ ئەگەر ڕێک بێ ناسروشتیە یان ئەگەر ئەم قەوسیە بە پێچەوانەوە بێت ناسروشتیە لە دوای ئەوە بڕبڕەکانی سنگ بەو دوانزە دانەیەوە قەوسەکان بە پێچەوانەی ئەوی سەرەوەیە واتە بەم شێوەیە ئەجا لە بەشی خوارەوە دیسان دەست پێکاتەوە وەکو ملی لێتەوە بەم شێوەی تریان ئەبێتەوە واتە بەم شێوەی لێتەوە ئەمە وەکو ئەمە ئەمە فیزیاییەکەیە ئەبێ بەم شێوازە بێت دیارە هەندێک تایبەتمەندی جەستەی خەڵکانێک هەیە کە لەم فیزیاییە لایە کە ئێمە بە باشی دانانێن هەندێک کەس هەیە بەهۆی کێش زۆریەوە بەشی خوارەوەی قەوسەکەی زیاکە ئەمەش هەر بە تەندروستی دانانین کەسانێکی دیکە بەهۆی زۆر بەکارهێنانی ئامێرەکانی وەک مۆبایل و ئینتەرنێت و یا بڵێن کۆمپیوتەر و ئەوانەوە ئەمەنە سەریان بەرەو خوارەوە شۆڕەکەنەوە کە ئەم ئەم قەوسی ئێرە کە وتمان فیزیاییە لە دەستی ئەیەن واتە ئەلێرا بە گیرۆسانیان بۆ دروستە بێت تەپۆکەی لێرا دروستە بێت واتە ئێمە ئەمانەیە نەریتی ژیانی ڕۆژانەی مرۆڤەکان وایی بێت کە دەستکاری ئەم فۆرمە فیزیاییە نەکات ئەم فۆرمە وەکو خۆی بمێنێتەوە چونکە ئەمە ئەوەیە کە. باشترین پشوو ئەیا بە جەستەی مرۆڤ. ئەگەر لەوە لابات ئیتر کێشەی بۆ دروست ئەبێت. دیارە جێگای خەویش دیسانەوە ئەتوانێت دەستکاری ئەمە بکات، بە تایبەتی ئەگەر ڕەچاوی ئەوە بکەین کە ئێمە کاتێکی زۆر لە ناو جێگای خەو ئەمێنینەوە. بۆیە ئەگەر ئێمە باس لەم بڕبڕەیە بکەین بەدەر لەوەی بۆچی قەوسەکەی خوارەوەی زیایە یا کەمە، ئەوترێ باشترین شێوازی خەوتن لەسەر پشت خەوتنە، ئەگەر بیر لە بڕبڕەکان بکەینەوە، ئەگەر بیر لە جومگەکانی وەکو حەوز و ئەژنۆ بکەینەوە، چونکە ئەوترێت لەو جۆرە خەوە جومگەکان ئەچنە حاڵەتێکی وەکو سفرەوە، واتە نوشتاوەیان تیا نییە، خولانەوەیان تیا نییە، ماسوولکەکان لە دۆخێکی وایە نیم توان پەستان بخەنە ناو جومگەکەوە. ئەمە ئەو جۆرە شێوازی خەوەیە لەسەر پشت کە باشترینە بۆ بڕبڕەکان و پەستان دروست نابێت لە نێوان بڕبڕەکانە. دیارە لەوانەی کە تۆزە دروست ئەبێ بە پێی ئەو جۆرە شێوازانەی خەو، بەڵام ئەمەیان لەسەر پشت باشترینە. کەسانێک هەیە ئەڵێن باشتر وایە هەر سەرینیش بەکار نێنی، بۆی جۆرێ لە stretch لە نێوان بڕبڕەکان تا لە ناو ماسوکەکانە ڕووبات. بەڵام کەسانێکی دیکە ئەڵێن نەخێر ئەکرێ سەرینێکی زۆر نزم بەکاربێنیت. بەس ئەمە کە بۆ یەکێک باشە کە پشتی بێشێ یا کە بیەوێ لە ڕێی ئەم جۆرە لە خەوەوە زیان بە بڕبڕەکانی نەگات، بۆ نمونە یعنی گرژی و کێشە دروست نەبێتایە بۆ ئەوان باشە. بەڵام بۆ ئەو کەسانی کە ئەپرخێنن، ئەو کەسانە کێشیان ئەبێت لەسەر پشت، ئەو کەسانە پێیان ئەوترێ باشتر وایە نەچیتە سەر پشت، باشتر وایە بۆ نمونە لەسەر لا بخەویت. باشە بێگومان دێینە سەر لاش، ئەوانەی کە هیچ کێشەیەکیان نەبێت ئایا لەسەر لا لای چەپ یاخود لای ڕاست کامەیان دروستترە؟ بەڵام ئێستا ئەمەوێت پرسیارەکەم بەم جۆرە بێت، ئەوانەی کە لەسەر پشت دەخەون گەر بێت و قەوسی پشتیان زۆر زۆر بێت، واتە ئەوەی کە لێرەدا هەیە ئەمە دروستەکەیە، بەڵام گەر زۆر بێت بەشێکیان کۆشەیەک بەکاردێنن بۆ قەوسی پشتە، ئەمە دروستە؟ ئەیخەنە ژێر کوێیانەوە؟ قاچیان ئەژنۆکانیان؟ نا، ئەیخەنە ژێر ئەمەیانەوە. بەڵێ من ئەوە بە باش دانانێم چونکە تۆ ئەو قەوسە زیا ئەکەیت لەو کاتەیا. ئێمە خۆ ئەم قەوسە زۆرە بۆ نمونە بە تایبەتی ئەو کەسانی کێشیان زۆرە ئەم قەوسە خۆی زۆرە ئەنجا تۆ بەم گۆشەیە کە خەیتە ژێری ڕاستە لە لایەکەوە ماسوکەکان ئارامیەکیان دەست ئەکەوێ بەڵام لە لایەکیکەوە تۆ قەوسەکە زیا ئەکەیت یعنی پەرە ئەی بۆ بوارە ئێمە نامانێ بەو شوێ بێت پێچوانەوە ئەو کەسانە ئەکرێت گۆشە بخەنە ژێر ئەژنۆکانیانەوە بە شێوازێک کە تۆزێ دابەزێتەوە ئەو ئەو قەوسێک کەم بێتەوە بەو شێوازە پشتیان ئەتوانێت زیاتر ئیسفادە بکات نەک بەو جۆرێکیان. بەڵێ ئەو کۆشەی کە ئەیخەنە ژێر ئەژنۆکانە تەنها بۆ ئەوانەی کە قەوسی پشتیان هەیە یاخود هەر دروستیەکەی بەم ئەتوانم بڵێم بۆ جۆرەیە؟ ئەو کەسانەشی کە پشتیان بە جۆرێک ئەیەشێ دیارە ئەمە ئەزموونی شەخسی ئەبێت دەور بێنێ لێرە من نەخۆشم هەبوو وتویەتی کە من ئەوا خەمە ژێر قاچمەوە پشتم ئیسراحەت ئەکا منیش پێی ئەڵێم بەڵام ماسوکەکەی پشتەوەی ڕانت ئەگەر تۆ ماوەیەکی زۆر بەم شێوەیە پاڵکەوی یا بخەویت گرژە بێتەوە کورتە بێتەوە بەس وتی بەس بەم شێوازە پشتم ئیسراحەتەکە دیارە ئێمە ئەمانەیە بڕبڕەکان یا جومگەکان لە حاڵەتی سفرا بن واتە ڕێکیەکە بێت بەو شێوازە ئەگەر ئەمە وەکو حاڵەت بێت تێ تاکو ئەو ئازارە تێپەڕێنی کێشەمان نییە بەڵام ئەگەر بەردەوامی هەبێت ئەبێ حسابی ئەو بکەیت لە ژێرەوە ڕانێ ماسوولکێکی تایە کورتە بێتەوە پیاڵی هەمس. باشە بەشێکیان ئەو کۆشەی کە بۆ سەریان بەکاردێنن زۆر زۆرە بۆ منە زۆر ئەستورە ئەمە زیان بە پشت دەگەیەنێت دەبێتە هۆی ئەوەی کە ئەو کەسە تووشی ئازاری پشت بێت. بەڵێ بە تایبەتی زیان بە سەر ئەگەیەنێت زیان بە مل ئەگەیەنێت چونکە ئێمە ئەمانەیە کە کە تۆ خەوتوی لە ناو جێگای کە پاڵ کەوتوی ئەمانەیە زۆر دەستکاری ئەو شێوازە فیزیاییە نەکەی کە لە بڕبڕەکانە هەیە واتە کە تۆ سەرە بەرز ئەکەیت و ئەچێ بۆ پێشەوە تۆ نوشتانەوەیەک لە بڕبڕەکانی ملا دروستەکەی بەرەو پێشەوە کە ئەمە لەو حاڵەتە فیزیاییە لاچێ کە بۆ پشودان گونجاوە بۆی لەو حاڵەتە ئێمە ڕێنمای ئەین ئەڵێن ئەگەر لەسەر پشتی بە هیچ جۆرە نابێت سەرینی نزم بەکاربێنی و ئەشکرێ هەر سەرین بەکارنێنیت بەڵام ئەگەر بچیتە سەر لا دیارە ئەبێ سەرینەکەت بە شێوەیەک بەرز بێت کە ئەم بۆشاییە پڕکاتەوە کە لە بینی شان و سەرا هەیە واتە لەسەر لا پێویستە سەرینەکە و تۆزێ بەرزی تیا هەبێ ئەگەرچی لەیاشا دیسانەوە ناتوانم بڵێم ئەم سەرینە تەندروستە ئەم سەرینە بە پێی ئەو کەسە تەندروستە هەمان سەرین لەوانەیە بۆ کەسێکی کە ناتەندروست بێت. کەواتە کاک زانا باس لە شێوازەکانی خەوتن بۆ بکە لەسەر لا یاخود لە سەردەمدا پێویستە چۆن بخەوێت ئەو کەسە گەر بێت و ئەوی کە نەتوانێت بە پشت تا بخەوێت یاخود مرتاح نەبێ بەو جۆرە چۆنە بێت لەسەر لا؟ بە تایبەتی ئەو کەسانەی کە پرخانیان هەیە دیارە خۆی پرخە لە کاتی خەوە یا لە کاتی تیشە واتە تەسکبوونەوەی ڕێڕەوەکانی هەوایە بۆیە ئەو پرخەیە دروست ئەبێت، ئەو کەسانەی کە لەسەر پشت پاڵ ئەکەون و ئەو پرخەیەیان هەیە بۆ نمونە ئەمانە کێشیان بۆ دروست ئەبێت چونکە زمان ئەچێ بەرەو دواوە پەستان ئەخاتە سەر قوڕگ ئەکرێت کێشەی زیاتریان بۆ دروست بێت بۆی ئەمانە ئەمە ڕێنمایان ئەی نییە بە هیچ جۆرێ لەسەر پشت پاڵ نەکەون ئەکرێتەوە ئینجا ئێمە باسی سەر لەسەر لا خەوتن ئەکەین ئەوترێ ئەمە توێژینەوەی لەسەر هەیە ئەڵێن ئەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە واتە دڵیان تاو نییە باشتر وایە بەپێی ئەو توێژینەوانە لەسەر لای ڕاست بخەون چونکە لەم حاڵەتەیە بۆ دەمارێک هەیە لای ناوکە ئەڕات پێوترێن ئائۆرتا ئەوە ئەوەیە کە ئەو شا خوێنبەرەیە کە خوێن ئەبا بۆ پەلەکان لە دڵەوە ئەیبات ئەوترێ لەم کاتەیا ئەمە کەمترین پەستانی ئەکەوێتە سەر و ئەمە باشترین شێوازە بۆ دڵ دراسەیەکی کە سەلماندبووی کە ئەو کەسانی کە خۆیان کێشەی دڵیان هەیە کە پرسیاریان لێکرابوو زۆربیان خۆیان ئۆتۆماتیکی لەسەر لای ڕاست ئەخەون بەبێ ئەوەی پێیان وترابێت ئەوانەی کە لەسەر لای چەپ ئەخەون ئەوەترێ لەسەر لەسەر لەو کاتانەیە کە تۆ هینە هەیە ها ترشەڵۆگێتەوە سەرەوە بۆ لە مەعیدەوەێتەوە سەرەوە بۆ ناو سورێنچک ئەوترێ باشتر وایە ئەو کەسانە لەسەر لای چەپ خەون چونکە ئەمە ئارامترین دۆخە بۆ شوێنێک ماسولکەیە کە سورێنچک و مەعیدەی بەیەکەوە جیاکردێتەوە واتە ئەو ماسولکەیەک و ڤێنتیل وایە ئەگەر لەسەر لای چەپ بخەویت کەمتر ئەگەری ئەوە هەیە ئەو ترشەڵۆکە لە مەعیدەوە بچێتەوە سەرەوە و بە تایبەتیش باسی ئەوە کرێ ئەو کەسانەی کە کێشەی هەرسیان هەیە واتە مەعیدە یا ڕیخۆڵە ئەمانە باشتر وایە لەسەر لای چەپ بخەون و بۆ خانمانیش ئەوانەی دووگیانن توێژینەوەی سەلماندوێتی کە ئەمانە باشتر وایە لەسەر لای چەپ بخەون چونکە لەم حاڵەتەیە بە باشترین شێواز خوێن ئەچێ بۆ بەیبیەکە کە لە سکی دایکیەتی بەڵام ئەوترێت لە سا لە مانگەکانی کۆتاییە ئەو کەسانی کە دووگیانن باشتر وایە لەسەر پشت نەخەون چونکە ئەو منداڵە پەستان ئەخاتە سەر ئەو ئاورتای کە باسم کرد ئەو شاخ خوێنبەری کە خوێن ئەینە بۆ خوارەوە لەو حاڵەتە ئەمە باش نییە بۆ خانمان واتە خانمان لە قۆناغەکانی دوای دووگیانیە باشتر وایە لەسەر پشت نەخەون ئەمە باش نییە بۆیان باشترین دۆخ بۆ ئەوان ئەوەیە لەسەر لای چەپ خەون. بەڵێ بەپێی ئەو جیاوازی کە باست کرد هەم لە لای ڕاست و هەم لە لای چەپدا دەژوترێت کە سونەتە لە لای ڕاستدا بخەویت لە ڕووی پزیشکیشەوە هەر بەم جۆرەیە؟ ئێمە دیارە لەیا ئەوە بەجێڵین بۆ مامۆستا ئاینیەکان. لە ڕووی طبیەوە هیچ توێژینەوەیەک کراوە کە ڕاست دروستتر بێت وەک لە چەپ یان بەپێی ئەو کێشانەی کە هەیە؟ بەپێی تایبەتمەندیەکەی ئەوترێ لە هەموو حاڵەتێکدا خۆی سەیریکە بە شێوەیەکی گشتی ئەوترێ تەندروستترین شێوازی خەو لەسەر پشتە لەبەرەی کە وەک باسم کرد کە جومگەکان ئەچنە دۆخێکی ئارامترەوە ئەگەر لەسەر پشت کێشەو بۆ دروستەکە وەکو شخصی خۆت لێرە سونەت ناخوا ئەوە هەڵبژێرە کە باشترینە بۆ تۆ ئەگەر لەسەر پشت مرتاحی لەسەر پشت پاڵکەوە ئەگەر لەسەر لای چەپ تۆ مرتاحی لەسەر لای چەپ پاڵکەوە ئەگەر لەسەر لای ڕاست واتە ئەزمموی شخصی لێرە دەور ئەبینێ من وەکو کارمەندێکی تەندروستی ئەڵێم لە پێش سونەتەوە دەورەبینێت تۆ ئەبێ لە ناو جێگای خەوە باشترین دۆخ بی بە جەستە و باشترین ئارامی بیتێ ڕەچای ئەو شتان ئەو تایبەتمەندیانە بکەی کە باسمان کرد. باش بێگومان یەنە سەر دەمیش بزانین گرفتەکانی چین یاخۆ تەندروستیان نا بەڵام هەر لەسەر لاکە ئەمێنینەوە بەشێکیان ئەبێت ئەژنۆکانیان لە شانیان بات ئەڵێ من بەو جۆرە هەستەکەم مورتاحم بەم جۆرە ئەخەم ئەمەیان دروستە کە بەو جۆرە تاکەی بە درێژایی شەو بخەوێت؟ نەخێر زۆر ناتەندروستە ئەمە پێی ئەڵێن وەزعیەتی embryo واتە مناڵ کە لە ناو سکی دایکیاتی بەم شێوەیە خۆی لول کردووە سەر و ئەژنۆکانی لێک نزیک کردووەتەوە کێشەی ئەم جۆرە لە خەو لەوایە کە حەوز لەو سفرە لایە کە ئێمە باسیەکەین ئێمە لێرە قاچێکمان بەدەستێ لەم حاڵەتە ئەبینیت خولانەوەیەکی زۆر لە ناو ئەم جومگایە ڕوئات بەرەو پێشەوە خولانەوە نا یعنی نوشتانەوەیەک ڕوئات ئەمە گونجاو نییە باش نییە تەندروست نییە بۆ جومگەی حەوز و تەندروستیش نییە بۆ جومگەی ئەژنۆ چونکە وەک وتم لەو حاڵەتەیە ماسولکەکان پەستانە خەنەوە ناو جومگەکە ئەمە ئەوە نییە کە لە حاڵەتی سفرا بێ ئەو جومگەیە واتە ئەوترێ ئەوانەی کە لەسەر کە بەو شێوازە ئەخەون بە هەمان جۆر ئەوانەی کە لەسەر لاش پاڵەکەون یان ئەوترێ ئەگەر کێشەی بڕبڕە و ئەژنۆ و حەوز هەیە باشتر وایە لەسەر لا نەبی باشتر وایە لەسەر پشت بی واتە ئەو کێشەیەشی تایە بەڵام ئەو جۆران وایە کە تۆ ماسوکە و یعنی ماس کورت بوونەوەیەک لە ماسوکەکانی پێشەوە بە تایبەتی دانێک لێرە هەیە پێڕن psoas major و ماسوکەی لێرە quadriceps ی پێڵن واتە بەشی پێشەوەی ڕان لەمانەیە ئەکرێ کورت بوونەوە ڕووبات بەڵام ئێستا سەیری کە هەر جۆرە شێوازێکی خەو باشی و خراپی خۆی هەیە بەڵام ئەوە تێ لەو حاڵەتە کە خۆ ئاوا تۆ ئەچەمێنیتەوە لە سەرەوە و لە خوارەوە یعنی ڕاکێشانێ لە نێوان بڕبڕەکانە ڕوئەیە ئەوە ترێ ئەمە بۆ regeneration یا بۆ بژانەوەی دیسکەکان باشە بۆیە ئەزموونی شەخسی لێرە زۆر دەوربینێ بەڵام ئەمە ئەو ئەم ئەو دۆخە نییە کە جومگەکان بچنە ئەو حاڵەتی سفرەوە کە ئێمە پێمان باشە کە تەندروستە واتە ئەمە وەسعەتێکی زۆر باش نییە. بەڵێ ئێمە هەوڵین کاک زانا لەم تەوەرەدا زۆرترین جۆرەکاندا بۆ بینەران باس بکەین باس لە گرفتەکانیان بکەین باس لەوە بکەین کە پەیوەندی هەیە بە ئازاری پشت یاخود نا بەشێکیشان هەر لەسەر لا ئەخەون بەڵام کۆشە بۆ ئەژنۆکانیان بەکارێنن ئەڵێ من بۆ جۆرە هەستەکەم تەواو جەستەم چالاکە بێت بۆ بەیانیەکەی کە دووبارە هەستام هەست بە ئازاری پشتم ناکەم ئەمەشیان دروستە؟ بەڵێ ئەگەر تۆ لەو کەسانەی کە لەسەر لاخەوتن بۆ تۆ باشترین یا خۆشترین و ئارامترین جۆری خەوە باشتر وایە لەمە حاڵەتێکا گۆشەی بخەیتە نێوان ئەژنۆکانتەوە چونکە یەکێ لە کێشەکانی لەسەر لاخەوتن ئەژوتری ئەوەیە کە ئەو دوو ئێسکەی ئەژنۆکان پەستانە خەنە سەر یەکتری پەستانە خەنە سەر بۆری لوفەکان کە بێ ئەڕۆن و ماسوولکەکانیش بۆیە ڕێنمای ئەیرێت ئەوترێ ئەگەر تۆ هەروای ئەتەیە بخەوی گۆشەی بخەرە بینی ئەژنۆکانتەوە بۆی ئەو پەستانە دروست نەبێ و لە لایەکی دیکەشەوە خولانەوەیەک لە بڕبڕەکانا ڕوو ئەیات، ئەو قاچەی سەرەوە کە یەتە خوارەوە خولانەوەیە لە ناو حەوز و بڕبڕەکانا ڕوو ئەیات، بە تایبەتی کەسانێک هەیە بۆ نمونە کێشیان زۆرە یا کەسانێک هەیە هەر زۆر زەعیفن قاچیان زۆر یەتە خوارەوە، ئەمانە باشتر وایە ئەوانەی کە زۆر زەعیفن قاچیان تاو خول یەتە خوارەوە خولانەوەیەکی زۆر ڕوو ئەیات لە بڕبڕەکانا، بۆ ئەمانە هەر زۆر تەندروستە لە ڕووی حەوزیشەوە کە ئەو گۆشتەی بخەنە نێوانی ئەژنۆکانیان. باش. ئەمە لەسەر لامان باس کرد لەسەر پشتدا ئاماژەمان پێ کرد بینە سەردەم بەشێکان بە تەواتی بە درێژایی شەو ئەڵێ ئارام ئەگەر بێت و لە سەردەم خەوم ئەمەیان چۆنە ئایا گرفتی بۆ پشتە بێت باسیش لەوە دەکەن کە زۆرترین گرفتەکانی ئازاری گەدە ئەگەری هەیە ئەوی بۆ ئەو بێت کە تۆ بە درێژای شەو لەسەر دەم خەوتووی یان بەشێکیان خۆراکێکی زۆرە خۆن لەسەر دەمەخۆن تەبعەن ئەو بابەتێکی پزیشکی ترە بەڵام ئێمە باس لە ئازاری پشتەکەین. بەڵێ ئەمان سەیری کە ئەوترێ ئەو کەسانی کە زۆر لەسەر دەم ئەخەون ئەمە ئاماژەیەکە بۆ ئەوەی کێشەی پشتیان هەیە یعنی ئاماژەیەکی شاراوەی تیا بۆی کە پشتی تاوە نیە بەڵام ئەو کەسانی کە پشتیشیان هەر ئازاری هەیە هەندێک جار بەمە مرتاح بن کێشەمان نییە لەگەڵیا وەکو پشت باش نییە بەڵام کێشەکە بۆ من دروستە بێت بۆی ئەوترێ ئەمە ناتەندروستین جۆری خەوە لەسەر دەم خەوتن چونکە تۆ لە هەموو حاڵەتێکە ئەبێ سەر بەلایەکە خولان بێتەوە واتە پەستانێکی زۆر ئەەکەیتە سەر بڕبڕەکانی مل ئەگەر ئەلێرە ئەمە ئاوا پیشانی بین کاتێ تۆ بەم شێوازە ئەخەویت زۆترین پەستان یەتە سەر بڕبڕەکانی مل و زۆترین خولانەوە ڕوئەیات ئەمە بۆ هیچ شوێنێکی سەر و مل باش نییە بۆیە ئەمە ناتەندروستین جۆری خەوە لە چەند توێژینەوەیەکە باسی ئەوەش کرابوو کە ئەمە با زۆر بە هەند وەرنەگیرێ کە لەسەر لا خەوتن واتە تۆ لەسەر لایەک خەوتووی ئەوترێ ئەمە یعنی یەک لە ئەگەرەکانی چرزبوونی پێستی دەموچاو زیاکات و ئەمەشیان بە هەمان شێواز لە ئەگەرەکانی چرزبوونی پێستی دەموچاو زیاکە ئەگەرچی ئەمە بۆ ئێمە زۆر گرنگ نییە ئەوترێ لە حاڵەتەیە باشترین شێوازی خەوتن ئەگەر تۆ بیر لەوە بکەیتەوە لەسەر پشتە دیسان واتە ئەمانە یعنی پێستی دەموچاویشیان ئەخرێتە دۆخێکەوە کە ئەگەر زۆر مێنێتەوە چرچی دروست ئەکات بەدەر لەوەی کە وتمان بۆ من خراپە و لەسەر لاخەوتنیش بەمان شێواز ئەوترێ چرچی دەموچاو دروست. کەواتە ئێمە لێرەوە بە بینەران ڕاگەیەنین دروستترینیان ئەوەیە کە لەسەر پشت بخەون بۆیە هەم لە گرفتەکان بە دوور بن لە هەمان کاتدا دووریش بن لە چرچ بوون تەبعەن ئەوش تەمەنێکە تۆ پیایدا تێپەڕەبیت هەشتا و تەمەنی خۆی خۆشە بەڵام تۆ ئەگەر بێت و پێشگریەکی لێ بکەیت هەر باشە. بەڵێ ئەزانی چۆنە ئەم زانیاریانە لای تاکێک هەبێ باشە دواتر خۆی ئەگەڕێ بە دوای ئەو شێوازی خەوتنایە کە تەندروستترین و گونجاوترینە بۆ ئەم دیارە ئەگۆڕێت دیارە ئەمە لە کاتی خەوە شێوازەکە ئەگۆڕین بەڵام وەکو ئیتیجاهێک ئەکرێ ئینسان بیرکاتەوە بڵێ بە پێی کێشەکانی خۆ بۆ نمونە کەسێک کە کێشەی دڵی هەیە ئەو ئێمە ئەمڕۆ یامان بە گوێ ئەڵین لەسەر لای ڕاست بخەوی باشترینە کەسێک کە کێشەی گەدە و ترشەڵۆکەکەی هەیە کێتە سەرەوە ئەو پێڵین لەسەر لای چەپ باشە شتێکی تر هەیە زۆر گرنگە خانمان باشتر وایە مناڵە ساواکانیان کۆرپەلەکانیان بە هیچ شێوازێک لەسەر دەم نەخێنن چونکە مناڵ هەبووە لە یا گیانی لەدەستداوە چونکە لە خراپترین جۆرە بۆ ئەو بەیبیە کە ئەکرێ هەناسەی بوەسێت ئەکرێ هەناسە نات بۆیە بەیبی مناڵی بچوو لەمە حاڵەتەکە ئەبێ لەسەر پشت بخێنێت. بەڵێ ئێمە باسمان لە جۆرەکانی شازی خەوتن کرد دروستتریشیان کامانەن بینە سەر پێخەف باسمان لە کۆشە کرد بەڵام بەشێکیان ئەو دۆشەگا بەکارێنن زۆر بەرزە یاخود ڕەقە یان بەشێکیان لەسەر زەوی ئەخەوەن ئایا ئەمانە تا چەند پەیوەندیان هەیە بۆی ئەو کەسە تووشی ئازاری پشت بێت؟ ئەمە پرسیارێکی زۆر جوانە لەبەر ئەو ئەو جەوەی کە تۆ تیا ئەخەویت ئەمە زۆر بڕیار ئەیا کە تۆ چەند ئارامی لە کاتی خەوە ئەگەر تۆ لە کاتی خەوا بە شوێکی ئارام بخەویت یعنی ئەو ژینگەی کە تیا ئەخەویت ئارام بێت زوو زوو خەبەرە نابێتەوە کە تۆ خەبەرێ بێتەوە دیارە position ی یعنی یعنی شێوازی خەوەکە و ئەگۆڕیوە ئەزانی بەمە حەل ئەبێ بەڵام ئاکە خەو ئەزڕێت تۆ هەموو لاکان ئەەکەیت تاکو لایەکە دۆزی تۆ تیا بخەی بۆ نمونە دەخەو لێکرێ بەڵێ ئەگەر ئەگەر ئەو ژینگەی کە تیا ئەخەویت ئارام بێت ئەتوانم بڵێم لەوە ئەچێ لە کاتی خەویشە ئەمەە ئەم دیۆدی و نەکەیت بۆیە ئەو ژینگەی کە تیا ئەخەویت زۆر گرنگە ئارام بێت. توێژینەوەیەکم لەسەرەوە خوێن و ئەڵێ باشترین ژینگە چییە بۆ یعنی ژینگەی دەرەوەی جەستەی تۆ بۆ خەو باشترین ئەوەیە ژوورێکی زۆر تاریک بێت ژوورێک بێت کە زۆر گەرم نەبێت زۆر سارد نەبێت ئەوترێ باشترین جەو لە ڕێی پلەی سەدیوە باشترینیان لە 18 بۆ 22 واتە لەو بەینە بێ نە کەمتر بێ نە زیاتر بێت. ئەجا ئەو توێژینەوەی باسی ئەوەی ئەکرد ئەیوت ئەگەر ڕووناکی هەبێ لە ناو ژوورەکەیا واتە زۆر تاریک نەبێت 50% ڕژاندنی هۆرمۆنی میلاتۆنین کە ئەمە هۆرمۆنی خەوە مێشک دەری ئەدات ئەم هۆرمۆنەیە کە مرۆڤ ئەخاتە دۆخی خەوتنەوە 50% ڕژاندنی هۆرمۆنی میلاتۆنین کەمە بێتەوە لە ژوورێکی ڕووناکە واتە تۆ خۆدی لە ڕێی ئەوەی کە ژوورەکەوت بۆ نمونە هەیە ئەڵێ ئەترسم یا نازم هەر جۆرێ بێت تۆ یەیت ڕژاندنی ئەو هۆرمۆنە کەمەکەیتەوە، ئینجا ئەگە هۆرمۆنی میلاتۆنین نەڕژێ بەپێی پێویست، واتە تۆ ناچیتە خەوێکی قووڵەوە. کە باسی خەوی قووڵ ئەکەین ئەوەترێ ئەبێ خەوێ بێ لە چوار بڕگە پێکهاتە بێت، چوار سیکلوس، کە هەر یەکەی ئەبێ لە سەعات و نیوە کەمتر نەبێ، واتە تۆ بێ شەش سەعات خەوی قووڵ وەرگرتبێ. بۆیە ئەبێ ڕەچای ئەوە بکرێ ئەو ژینگەی کە تیای ئەبێ زۆر تاریک بێت، هەتا تاریکتر بێ باشترە بۆ ئەوەی زۆرترین ڕژاندنی میلاتۆنین لەناو مێشکا ڕووبات. چونکە ئەمە ئەم ڕیتمە بە هۆرمۆنی میلاتۆنین ئەچێ بەڕێوە ئەگەر بوار هەبوو تۆزێ باس لەسەر ئەوەش دەکەین. زۆر باشە بێگومان ئێمە باسمان لە پێخەف کرد باسمان لە شازی دروستی خەو کرد لە هەمان کاتدا باس لە هەبوونی ڕەنگە جۆرە بە جۆرەکان دەکرێت گەر دەکرێت لە ژوورێکدا ئەو ژووری کە تۆ ئەتەوێت لێ بخەوی ڕەنگی جیاواز هەیە ئەمە بەرنامە و تر و هەروەها تەوەری تریشمان لەبارەی ڕەنگەکان و ئەنجام داوە بەڵام کاک زانا بێگومان ئێمە باسمان لەوانە کرد بێمە سەر ئەوەی کە کەسێک باس لەوە دەکات من هەمیشە ئازاری پشتم هەیە بۆ منە شتێک لە زەوی هەڵدەگرم و هەستەکەم بە تەواتی پشتم ئازاری هەیە یان ناتوانم بەڕێ دابڕۆم یان بە تەواتی دابنیشم ئەمان هۆکارەکانی بۆ چییە؟ بەڵێ پێشوی لە بیرمان چێت حەزت کرد ئاماژەیە بم بە سەرین نەچینە سەری چینە سەر هەمووی میلاتۆنین سەرەوە ئەوترێ سەرینێکی تەندروست ئەو سەرینەیە گونجاو بێ لەگەڵ تایبەتمەندی جەستەی ئەو کەسە، واتە ئەکرێ سەرینێ بۆ من تەندروست بێ بۆ تۆ تەندروست نەبێت، واتە بە پێی پانی شانی مرۆڤەکانە، ئەگەر یەکێک شانی زۆر پان بێ زیاتر پیاوان لە خانمان باش نیە، یان کەسێ زۆر وەرشەوان بێ ئەبێ سەرینەکەی بە گوێرەی ئەوە بەرز بەرزتر بێت، چونکە لەسەر لاخەوتن پێویستی بە سەرینێکی تا ڕادەیەک بەرزەیە، واتە سەرینێک نییە ناوی بنێین ئەم سەرینە زۆر تەندروستە، ئەم سەرینە بێ گونجاو بێت، دیارە توم و تۆڵیەکی هەبێ زۆر ڕۆ نەچێ ئەم سەرینە واتە ئەو فۆرمەی داوا لێکردو ئەیهێڵێتەوە ئەگە زۆر ڕۆ بچێت زۆر شل بێ زۆر عادی بێ سەرین ئامان بینیوە ئەم سەرینە ئەو وەزعەتی کە تۆ داوت کردو باشترینە نایهێڵێتەوە ئەڕوا لە دەست ئەچێت بەنسبەت دۆشەکیشەوە دۆشەکێکی تەندروست ئەوەیە کە تونگێکی خۆی هەبێ واتە زۆر شل نەبێ و زۆر تونگیش نەبێت چونکە ئەگەر زۆر شل بێت فۆرمی پشت ئەگۆڕێت کە تۆ لەسەر پشت پاڵەکەی قەوسەکە زیا ئەکات ئەمە ئەمە یعنی ڕۆچوونی بە تایبەتی بڕبڕەکانی سنگ زیا ئەکا بەرەو خوارەوە ئەمەش لەسەر حسابی بڕبڕەکانی خوارەوە ئەبێت کە قەوسەکەیان زیا ئەکات واتە باشتر وایە زۆر بەرز نەبێت بەڵام تونگ و تۆڵێکی خۆی هەبێت بەڵام لەویش گرنگتر ئەوەیە کە لەسەری دانراوە دۆشەکە لەسەر چی دانراوە خەڵگەیە باسی وا کە ئەڵێ ئەگە من لەسەر ئەرز بخەوم پشوویەکی زیاتر بەڵام ئەگەر تۆ سەر سیستەمەکە تەختەیەکی ڕقی لەسەر بێ وەکو وەکو ئەرزی لێتەوە بە پێچەوانەوە لەیا زۆر تەندروستترە چونکە هەستانێک لەسەر سیستەمێکەوە بۆ لە کاتی خەوا باشترە و لۆی لە ئەرزەکەەوە هەستیتەوە ئەگەر کەسێک پشتی بێشێ ئەژنۆی بێشێ قاچی بێشێت هەستانەوە لەسەر لەسەر زەویەوە قورسترە وەک لەوەی لەسەر سیستەمێکەوە بۆیە با دۆشەکان ڕقی توندتۆڵێکیان تیاابێ وە ژێرەکەشی توندتۆڵێکی تیاابێ کە ڕۆ نەچێت بۆیە وەک وتم یعنی سەرینێک یا دۆشێکی گونجاو ئەوەیە کە بۆ ئەو کەسە خۆی گونجاو بێت ئەنجا چینە سەر پرسیاری تۆ. ئەوەڵە کاک زانا سەبارەت بەو پرسیارەی من کە هەر ئەشی کەمە کۆتا پرسیارم ئەوانەی کە ئەڵێ بەردەوام ئازاری پشتم هەیە گەر بێت شتێک لە زەوی داڵبگرم یان بە پێ داڕۆم یان ئەوانە ئیشەکانیان وا ئەخوازێت بەردەوام دانیشتن بۆ ماوەی چەند کاژمێرێکی زۆر هۆکارەکانی چین ئەمانە؟ هۆکار زۆرە یەکێ لەوانە ئەو کەنارە ئارامیە کە من باسم کرد کە تۆ جەستە و ڕۆژانە بەکارت هێناوە بە هەر جۆرێک بێت ئەبێ شەو بیخەیتەوە ئەو کەنارە ئارامی کە باسمان کرد ئەم کەنارە ئارامی ئەبێ ڕەچاوی ئەو شتانی تیاکرابێت کە باسمان کرد بەڵام بەدەر لەوەش هۆکاری تر زۆرە یانی ئەکەیتەوە سەر شێوازی ژیانی ڕۆژانەی خۆت نەریتی ژیانی ڕۆژانەی خۆت ئەکەیتەوە سەر شێوازی ئیشکردنی خۆت ئەکەیتەوە سەر کێش ئەکەیتەوە سەر تەمەن واتە فاکتەر زۆرە بۆ ئەوەی کە یەکێک پشتی بێشێت یەکێ سەری بێشێ یا ملی بێشێت من لە زۆر توێژینە ڕقم 367 بینیوە کە ئەڵێ 367 جۆر سەرێشە و ملێشە هەیە یعنی من ڕێژەیەکی زۆرە لە توێژینەکە باسی وکرا بۆ ئەیوت نزیکەی 500 جۆر پژێشە هەیە واتە لە چوارچێوەی ئەم بەرنامەیە قورسە ئێستا ئێمە ئاماژە بین بڵێن ئەمە هەموو هۆکارەکانی پژێشەیە بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە ئەمانەیە خەڵکی وەرزش بکەن بۆ ئەوەی جومگە و ماسوکەکانیان لە دۆخێکی وایە بێت کە لە هەموو کاتێکا ئەم جەستەی بپارێزێت لە هەر شکستی و پێکدانێک و ئەمانەیە خەڵکی کێشیان ڕاگرن کێشیان زۆر نەبێ ئەو کەسانی کە کێشیان زۆرە ئەتوانم بڵێم ئەمە ئۆتۆماتیکی دواتر هەر تووشی پژێش ئەبن ئۆتۆماتیکی لەگەڵ ساڵەکانی تەمەنا تووشی ئەوە بن کە پێوترێت سەوەفان واتە داخورانی جومگە یان arthrosis ئەو کەسانەی کە جۆرە تایبەتمەندی جیاواز هەیە لە جەستەیانە ئایا حەوزیان لە کاتی مناڵیا دەرچووە ئایا بەهۆی پێگانێکەوە یا بەهۆی ئەوەی ڕووداوێکی هاتوچۆ جۆرە لە کێشە لە جومگەکانیانە هەیە ئەکرێ ئەمە پێشینەیەکی مناڵی هەبێت دواتر کێشە بۆ دروستکە بۆی ئەمە مانەیە خەڵکی ئاگایان لە خۆیان بێ بە تایبەتی لە تەمەنەکانی سەر و حەفتاکانە ئەمانەیە ڕێنمایی بێن بڵێن بە هیچ جۆرێ بۆ نییە بکەوی واتە هەموو شتێ بکە لە پێناوی ئەوەی نەکەوی ئەگەر ئەلەق لەقینێکت هەیە یان یان دڵنیانی لە کاتی ڕۆشنا گێژبوونێک یا هەر جۆرە تایبەتمەندیەک هەیە لە کاتی ڕۆشنا کە ئەگەری کەوتن زێ ئەکا شەرم مەکە عەیب نییە گۆچانێ بگرە بەدەستەوە مە زۆر زۆر خەڵکم بینیوە بە حاڵ ڕۆشتوە بە ڕێگا وتومە کوا بۆ گۆچانێک بێنی وتوتی ئەخر عەیبە و ها باسی شتی کۆمەڵاتی بۆ کردووم بۆیە ئەو کەسانە یعنی ئەبێ بێن وەسعەتێ بدۆزنەوە کە تەندروستترین بێ بۆ ئەمان ئەگەر کێشە زۆرە دایبەزێنە بەبێ ئەوەی ئێمە پێ بڵێن کە من پێم وتی یعنی دەنکەوتوی ئەگەر کێشەی جومگە و هەیە و یعنی لە قاچەکانە یا لە سوڕی خوێنە یان لە مەسەلەی ئەو گێژیە لە خۆ ڕنابینی تکایە با گۆچانێکە پێ بێ بەڵام با ڕێنمای ئەخیری ئێمە ئەوێ بۆ خەڵک بەدەر لەو شتانی کە باسمان کرد کە لە کاتی خەوایە ڕوو ئەیات وەرزشکردن با بێ بە هاوڕێی ڕۆژانە ئەو کاتانەی کە تۆ جەستە زۆر ماندوو ئەەکەی پشووی بەرێ واتە کە تۆ ناکرێت زۆر وەرزش زۆر ماندوو کردبێ 15 سعات ئیش پێ کردبێ ئەنجا بچی پێ وابێ وەرزشکەی باشە نەخێر لە خەوی بەرێ لە هەندێک کاتا پشووی بەرێ لە هەندێک کاتا لە کاتەکانی ترا خۆراکی تەندروستی بەرێ دەروونێکی ئارامی بەرێ ئەمە ئەو شتانەن کە جەستەیە بەگشتی پێویستی پێیەتی بۆ تەندروست بێت. بەڵێ زۆر سپاس بۆ کاک زانا ئەحمەد پسپۆڕی چارەسەری فیزیایی و هەروەها وەرزش سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ زانیارەکانت.